وتراوە کە ئاو سەوزایی و ڕووی گەش لەو بابەتانەن کە خەم و خەفەت و ناخۆشی لە بیری مرۆڤ ئەبەنەوە. ئاو ئەوەی کە لە کانیاوەکانی خۆینەوە، سەوزایی ئەوەی کە لە دەشت و لە شاخ و لە کێوی وڵاتی خۆمان و وڵاتانی بینین و ڕووی گەشیش وەک ڕووی گەشی ئێوەی بەڕێز کە بینەری ئێمەن و بە دیارمانەوە دانیشتوون. بەڵام هەموو ئەمانە کە بیری ناخۆش لە بیری مرۆڤ ئەبەنەوە، هەستی ناخۆش لە بیری مرۆڤ ئەبەنەوە، بە خۆشی و بە ناخۆشیەکانیانەوە، لە شوێنێک هەستیان پێ ئەکرێ کە پێی ئەوترێ مێشک. مێشکی مرۆڤ ئەو بەشەی لەشی مرۆڤە کە کارەبایی سەرجەم بەشی لەشی مرۆڤ کۆنترۆڵ ئەکات و و سەرجەم هەست و هۆش و بیر و خۆشی و ناخۆشیەکان تۆمار ئەکا. سەرجەم ئازار و سەرجەم خۆشی و دڵخۆشی و دڵناخۆشیەکانمان لێوە دەرەچێ. هەموو جوڵە و وەستان و هەموو قسەکردن و چاوتروکان و هەموو شتێکی تر لەم ژیانەیا لە پاش ویستی خوا لە ڕێگەی مێشکەوە بە هۆی دڵەوە لە لێدانی دڵ و لە کۆنترۆڵی کارەبایی مێشکەوە ئەنجام ئەدرێ. پێشتر لە بەرنامەی چارەیا چەند جارێک لە چەند ئەڵقەیەکا باسی مێشکمان بۆ کردوون. هەر بۆ نموونە لە سەرەتای سەرەتاوە دوو ئەڵقەمان بۆ کردن دەربارەی سەرێشە و دەربارەی migraine کە بڵێین لا سەرێشە یان شەقیقەیە. یەکەمیان بریتی بوو لە سەرێشە بە شێوەیەکی گشتی و دووەمیان بریتی بوو لە لا سەرێشە بە شێوەیەکی تایبەتی یان migraine بە شێوەیەکی تایبەتی. باسمان لە خەو کرد و لە گرنگی خەو کە ئەمە پێی وترێ وەرزشی مێشک و باسمان لە نەخۆشیەکانی بیرچوونەوە کردووە هەر لە بەرنامەی چارەیا. ئەلزەهایمەر. بەڵام ئەڵقەیە درێژەپێدەری ئەڵقەکانی بەرنامەی چارەیە دەربارەی پشکنینی گشتی ساڵانە، کە ئەڵقەی پێشووی چارە تایبەت بوو بە پشکنینی گشتی ساڵانە بۆ نەخۆشیە دەروونیەکان و ئەم ئەڵقەیە تایبەتە بێت بە بابەت و کێشەکانی مێشک، مێشک وەکو ئۆرگان، وەک بەشێک لە ئەندامێک لە جەستەی مرۆڤە. بۆ لەبەرئەوەی کە زیاتر لە یەک بلیۆن کەس لە دنیا، لە یەک ملیار کەس لە دنیایە بە دەست یەکێک لە جۆرەکانی کێشەکانی شیبوونەوەی مێشکەوە دەناڵێنن کە لە باوترینیان بریتیە لە ئەلزەهایمەر یان لەبیرچوونەوە و پارکنسن، نەخۆشی لەرزین، و جگە لەمانەش بە نزیکەی 10% ئەو بەڕێزانی سەردانی بەشەکانی فریاکەوتنی خێرا ئەکەن کێشەیەک لە کێشەکانی مێشکیان هەیە، جگە لەوەش هەر کێشەیەک لە مێشکی مرۆڤا دەکرێت کار بکاتە سەر زیندەچالاکی و کارکردنی ڕۆژانەی مرۆڤ و پەکی بخات لە ماڵەوە. جا ئەکرێ کێشەیەکی ئاسانی وەک سەرێشەوێ یان کێشەیەکی زەحمەتی وەک شێرپەنجەی مێشک و وەک لەبیرچوونەوە بێت. لەبەرئەوە ئەم ئەڵقەی تایبەتەکەین بە کێشەکانی مێشک و شیبوونەوەی مێشک. وەک هەمیشە لە سەرەتاوە تەماشای ئەنیمەشنێکی کورتەکەین کە لەو بابەتە وەرمان گرتوون دەربارەی نەخۆشیەکانی شیبوونەوەی مێشک و پاشەوە لەگەڵ میوانی بەرنامەکە دکتۆر دیار نەجیب عەبدولکەریم ئەگەڕێمەوە خزمەتتان. لە مێژووی مرۆڤایەتیدا لە سەردەمی شارستانیەتی میسرە کۆنەکان و یۆنانیەکاندا پزیشکەکان بەدوای چارەسەرێکی بنەڕەتیدا دەگەڕێن، بەڵام تا ئێستا بەشێکی زۆری چارەسەرەکەیان نەدۆزیوەتەوە. هەر بۆیە لە شارستانی یۆنانەکاندا کاتێک کەسێک ئازاری دەبوو، سەرەتا داوای لە ئەفرێنەر دەکرد لێی خۆش بێ بۆ ئەوەی ئازارەکەی چارەسەر بکا، ئەگەر بەرداوام بوایە، پزیشکەکان لە ڕێگەی ئامێرێکی کونکەرەوە کونێکیان دەکردە کاسەی سەری نەخۆشەکە و ڕێژەیەکی زۆر خوێنی لێ دەڕۆشت کە بە بۆچوونی ئەوان ئەم خوێنە پیسە هۆکاری ئازارەکەیە، هەندێکیان بەم شێوەیە چارەسەر دەبوون و بەڵام کاریگەری لاوەکی تری دەبوو، بە جۆرێک نەخۆشەکە تووشی هەندێک کێشە دەبوو، بەڵام خۆشبەختانە ئێستا ئەم ڕێگەیە بەکار نایەت. وەک لە سەرەتای بەرنامەکە بۆمان باس کردن لە پێشەکی و لە ئەنیمەیشنەکەشی کە بینیتان کۆمەڵێک بابەتمان هەیە کە پێی وترێ کێشەکانی مێشک کە بە زمانی ئینگلیزی پێ وترێ disorders، بە کوردی دەڵێن کێشە یان ناتەواوی یان نادروستیەکان لە بابەتی مێشکە کە هەندێک لەمانە لە مناڵی و هەندێک لەمانە بەهۆی گەورەیەوە ڕوەدەن. ئەمانەوێ بزانین لە هەر تەمەنێکا بێت کەی بتوانین بزانین ئێمە مێشکمان لە ساغی و لە سەلامەتی و لە دروستیایە. پاش ئەوەی کە ئەڵقەی ڕابردوو باسی دەروونمان کرد، ئەمجارە باسی مێشکەکەین وەکو بابەتە فیزیکیەکەی، وەکو بابەتە بەرجەستەییەکەی نەک وەکو بابەتە دەروونیەکەی. بە سوپاسێکی زۆرەوە دکتۆر دیار نەجیب عەبدولکەریم ئەلمودەڕیس کە پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمارە میوانمانە. سوپاس. سوپاس. هەمیشە جگە لە من وەک پێشکەشکاری بەرنامەی چارە. دەزگای میدیای کوردسات یەکێک لەو بەڕێزانەی کە زۆر پێی خۆشە میوانداری بکا ئێوەن. لە خزمەتتان ئەبم. پێ خۆشحاڵم بەو ڕێزلێنانە. زۆر زۆر سپاس. سپاستان ئەکەم. ئەوەی کە زانراوە پێش بەرنامەکەش تۆزێک بەیەکەوە باسمان کرد لە باوترین کێشەکانی مێشک بریتیە لە dementia. بەڵێ. یان شیبوونەوەی مێشک. لە dementia شا زۆر باسی ئەلزەهایمەر و پارکنسن ئەکرێت. بەڵێ. ئەمەوێت بزانم ماڵقی چەند ماوەک پێش ئێستا بەرنامەیەکمان کرد بەیەکەوە لەگەڵ بەڕێزتا دەربارەی ئەلزەهایمەر کەەوە لە ئەرشیفی بەرنامەکانە هەیە دواجار تۆزێ لەسەر پارکنسن وردەبینەوە کەمێکیش لەسەر ئەلزەهایمەر قسە ئەکەین بەڵام جگە لەم دوانە کە زۆر باون و تا ڕادەیەکیش ناسراون چ بابەتێکی تر هەیە لە کێشەکانی مێشک وەکو جەستە وەکو ئۆرگان کە گرنگ بێ ئێمە زانیاریمان هەبێ دەربارەی؟ ئێمە سا کە باس دەکەین لە مێشک وەکو لە بەرنامەکانی کەشا باسمان کرد باسمان کرد لەو وینەری ئۆرگانی کە کۆنترۆڵی هەموو کارەکانی جەستە ئەکا و سادی بە هەمان شێوەش هەموو ناڕکەکانی جەستە کاریگەریانە بێ لەسەر مێشک یاسا دوانەیەکن بەیەکەوە لە دایکە بن بەیەکەوە ژین و کارلێکیش ئەکەن لە یەک لەبەرەوە ینی کە بێگومانە کە باسەکەین لە ناڕێکیەکانی مێشک چ وەکو لە فەرمانی مێشک خۆیا دەرەکەوێ کە بریتیە مەسەلەن لە بیرکردنەوە، لە تێگەیشتن، لە قسەکردن، لە کار، لە چالاکی، لە ئەنجامدانی کارەکانی ڕۆژانە، چ وەکو ئەوەی کە لەوانەیە ڕاستەوخۆ لە مێشکا خۆی دەرنەکەوێ لە بەشێک لە بەشەکانی ترا جەستە دەرکەوێ. مەسەلەن یەعنی گەر ئێمە باس کەین، لەوانەیە ئەمە بابەتی ئەو مەوزوعەش نەبێ، ئێمە گەر باس کەین لە حاڵەتی گەشکە مەسەلەن مێشک خۆی نەی کێشەیەکی نیە بەس خۆی جەستە ئەجوڵێتەوە. مەسەلەن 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 گەر سا باس کەین لە مێشک خۆی ساغە بەڵام چاو کز ئەبێ هەندێک جاری کزبوونی چاو ڕەبتی بە خودی ئۆرگانی چاو نیە ڕەبتی بە مێشکەوەیە کە کاریگەری لەسەر چاو بێ لەبەرەوە کە باسەکەین لەوەی کێشەکانی مێشک دەتوانین بە شێوەیەکی گشتی بکەین بە دوو بەشەوە بەشێکی لە مێشک خۆیان دەرەکەوێ وسا بەشێکیشی لە بەشەکانی تری جەستە دەرکەوێت کە مێشک کۆنترۆڵیانەکە. ئەمە لەوە تێبگەم ئێمە وەک پزیشکی دان بە خەڵک ئەڵێین ساڵی دووجار سەردانی پزیشکی دان بکە بۆ دڵنیابوون لە ساغ و سەلامەتی ددانەکانت. پاکردنەوەیکی بۆ بکەین تیشکێکی بۆ بکەین و ئەینێرینەوە ماڵەوە. بەڵێ. بەڵام پزیشکانی دڵ ئەڵێن ئەگەر کەسێک هیچ کێشەیەکی دڵی نەبێ و هیچ نەخۆشیی درێژخایەنی وەکو شەکرە و بەرزەفشاری خوێنی نەبێ بەڵێ. و هیچ کەسێکی دەرەجە یەکی وەکو دایک و باوک و خوشک و برای جەڵتەی دڵی نەبووبێ تا تەمەنی 40 ساڵی پێویست بە پشکنین ناکا. بەڵێ. لە کاتێکا لە پشکنینێکی وەکو زەخت ئەڵێ لە 18 ساڵە پێویستە کات تۆ بۆ یەکەم جار دەست کەی بە پشکنین بۆ زەخت. بەڵێ. ئا لەم نێوەندە قەرەباڵغەیە. بەڵێ. ئێمە لە یەک ساڵیەوە دەست پێ ئەکەین، پزیشکی دڵ لە 40 ساڵیەوە دەست پێ ئەکا، پزیشکی هەناو بۆ زەخت لە 18 ساڵیەوە دەست پێ ئەکا. ئێوەی پزیشکانی مێشک هیچ پشکنینێکی ساڵانەتان هەیە؟ ئێمە ئێمە گەر زۆر زۆر بە دەقیقی قسە بکەین ئێمە لە دوای 60 ساڵ لە دوای 60 ساڵ ئەگەر ئەگەر لە بنەماڵەکە بڵێن سا حاڵەتی بڵێن لە بیرچوونەوە هەبێ مەسەلەن مەسەلەن گەر لە کەسوکاری کەسەکەی کە پشکنین بۆ خۆی ئەک بۆ ئەوی بزانێ ئایا ئەویش تووشی لە بیرچوونەوە ئەبێ یانە ئەکرێ لە تەمەنی 6 ساڵیەوە تێستێکی بچووکمان هەیە mini mental test ی پێوترێ پێ ئەکرێ بەو تێستە ئەمیش یعنی منیش بەڕاستی ئەیڵێم ئەمەش تێستێکی لە ساسە دەقیق نییە، تێستێکی لە ساسە ورد نییە. ئێمە سا لە 60 ساڵەوە بۆ ئەو کەسانی کە ئەگەر شکیان لە خۆیان هەبێ کە تووشی نەخۆشەکانی لەبیرچوونەوە ئەبن، ئەگەر وەکو شکێکیان هەبێ ئەکرێ ئەو تێستە بکا. لام وابێ ئەم تێستەی کە باسی ئەکەیت هەر ئەو تێستەیە کە ئەڵێت ئەمڕۆ چەند شەممەیە، سەعات چەنە، بێگومان. لە کوێ دانیشتووین، بێگومان. چوار کەڕە چوار چەنەکە. بێگومان. چیت خواردووە، پێرێ چی ڕوویا، کۆمەڵێک پرسیاری سادەی ئاسانی. لە بازاڕە گەر ون بی چی ئەکەیت؟ مۆبایلەکەت ژمارەی چەنە؟ ئاگرێک لە ماڵەکەت دەکەوێتەوە چی ئەکەی مەسەلەن؟ ئەمانە کۆمەڵێک پرسیاری بچووکن کە فیکرێکمان ئەیاتێ فکرێکمان ئەیاتێ کە ئەمە لە ساسە دەقیق نیە چون خۆی لە سەرچاوەکانا نووسراوە. ئەگەر تۆ کە ئەم پرسیارە ڕۆتینیانە لە کەسێکی ئاست بەرزی وشیاری بکەی وەڵامی نە تەواوتیەتەوە بەڵام بەڵام خۆی لە حەقەتا نەخۆشیەکەی لەگەڵایە. لەوانەیە گەر لە کەسێکی ئاست وشیاری مامناوەند یان نزم پرسیار لەکەی، لەوانەیە نەتوانێ وەڵامی ئەم پرسیارانەت باتەوە، لەوانەیە نەتوانێ بە شێوەیەکی ڕێک و پێک وەڵامی ئەم پرسیار، چونکە یانی ئێمە تەنها نمرەکانی کە داینین بە پێی وەڵامی پرسیارەکان داینین، لەوانەیە نەتوانێ پرسیار باتەوە بەڵام مەرج نییە نەخۆشیەکەی هەبێ. ئاستی ڕۆشنبیری، ئاستی ئاستنێ تێگەیشتنی لە ڕووداوەکان هەرەوەنەیە. هەر لەبەرئەوەیە کە ئەفەرمووی تێستەکە زۆر پشت پێ بەستراو نییە، لەبەرئەوەی بەپێی ئاستی ڕۆشنبیری کەسەکان ئەگۆڕێ. کەسەکان دەگۆڕێ، بەڵێ. باش جا لە دوای 60 ساڵیەوە پشکینەکە دەست پێ ئەکات ئەمە بۆ هەموو کەسێکە کە هیچ کێشەیەکیان نەبێت یان بۆ کەسێکە کە کێشە لە خێزانەکانە هەبێت؟ من ئاسا دەتوانم. مەسەلەی وەکو کە ئەڵێن زۆر زۆر یعنی بەڕاستگۆیانن honestly زۆر زۆر یعنی بەڕاستگۆیانە و زۆر زۆر یعنی بە ویژدانانە ئەم یعنی تێستە پێویست ناکا بۆ هەموو کەسێک ئێمە زۆر زۆر نیە کەمیشەی کرد لەبەرەوەی کە ئێمە بڕیارمان نا ئەو کەسە نەخۆش بێ خۆی یعنی خۆی یعنی بڕیارەکە زەحمەتە کە بڕیارت دا ئەم کەسە نەخۆش بێ کە بڕیار دا ئەم کەسە سەرەتای نەخۆشیەکەی هەیە ئەمە کاریگەری لەسەر ژیانی کەسەکە خۆی وەکو خود دروست ئەکا وەم یعنی ئێمەش یعنی پابەند دەکا بە کۆمەڵێک چارەسەری پێشکات کە بیەینێ بە کۆمەڵێک ڕێکاری پێشکات کە بیگرینە بەر بۆ ئەوەی کە ئەو کەسە چ لە ڕووی چارەسەر و چ لە ڕووی ئەوەی خراپتر نەبێ کە لەوانەیە ئەمە هەمووی بەشێک لە بەشەکانی زیایە بێت و ناکرێت کە ئێمە ژیانی ئەو کەسە بشێوێنین بۆی کە بڵێن تۆ پێ ئەچێت تووشی نەخۆشی بۆ نموونە بۆ نموونە تۆ تووشی نەخۆشی زەهایمەر بی. باش با با باس لە زەهایمەر بەین لەبەرئەوەی زۆر باسمان کردووە بەڵام یەک پرسیاری کۆتایی ئەکەم لەسەر زەهایمەر. بەڵێ. زەهایمەر یان لەبیرچوونەوە خۆی هەڵبەت ئەڵزەهایمەرە جەنابیشت لە من زۆر باشترە وازانیت ئەڵزەهایمەر یان نەخۆشی لەبیرچوونەوە بەشێکی ئاساییە لە تەمەنکردن؟ نەخێر. یانی هەرچی بچێتە تەمەنەوە بێت تووشی لەبیرچوونەوە ئەڵزەهایمەر نەخێر بێت؟ نەخێر. بەشێک نییە. نەخێر نەخێر. بە پێی چییە؟ نەخۆشییە. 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 حەتا ئێمە زۆربەی زۆرمان کە بە تەمەن ئەچین لەبەرئەوەی کە توانای مێشکمان بۆ وەرگرتنی زانیاری تازە کەمەکە، توانای مێشکمان بۆ هەڵگرتنی زانیاری تازە کەمەکە، جۆرێک کەم لەبیرچوونەوەمان ئەبێ. بەس ئەمە بە هیچ شێوەیەک نابێ بە مەعنای ئەوەی کە ئەڵزەهایمەرە و بە هیچ شێوەیەک نابێ بە مەعنای ئەمەی تۆ نەخۆشیت و توانی پێویستە کا بچیتە لای پزیشک و پێویستە کا ژیانی خۆت تێک بێ وەڵا من تووشی ئەڵزایمەر بووم چونکە کە ئێمە تەشخیسی نەخۆشیمان کرد بە ئەڵزایمەر ئەڵزایمەر نەخۆشیەکە چاکبوونی نییە نەخۆشیەکە چارەسەری نییە نەخۆشیەکە وردە وردە لەگەڵ تەمەنە ئەڕوا بە دەرمان و چارەسەرەکانی کە ئێستا لەبەردەستە تا ڕادەیەک بڵێن هێواشە بێتەوە بەڵام تۆ ناتوان چارەسەر. تەنها نەخۆشەکە خاوە کەنەوە بەشێکیش نیە لە بەتەمەناچوون. نەخێر. واز لە مەسەلەی ئەلزەهایمەر بێنین بیریشم نەچۆتەوە کە لە خزمەتتا باسی مەسەلەی پارکنسن بکەین لەبەرئەوەی کە دووهەم باوترین نەخۆشیەکانی شیبوونەوەی مێشکە بەڵام پێش ئەوەی بچینە سەر ئەو بابەتە بابەتی گەشکە یەکێک لەو بابەتانەی کە تەمەن ناناسێ. بەڵێ. ئەکرێ منداڵێکی یەک مانگ دوو مانگ لە مناڵێکی یەک ڕۆژەوە هەتا کەسێکی 120 ساڵ. باشە دکتۆر وەک فەرمووت تاکو ئێستا مرۆڤایەتی لە 120 لە یەک ڕۆژ تاکو 120 ساڵی کە و ژمارە زۆر باش بوو داتنە ئەم گەشکەیە کە ئەفەرموویت بەڵێ چۆن دەرەکەوێت چونکە هەندێک جار پێڵم بورانەوە. گەشکان لە کتێبەکانمانە کە باس ئەکرێ ئەز لەبەروی بەردەوامیش زانست بەرەو پێشەچێ بەردەوام هۆکاری گەشکەی زیاتر ئەدۆزرێتەوە بەردەوام تەبعەن یان مە پشتە بەسێ بە observation پشتە بەسێ بە بینین پشتە بەسێ بەوەی کە تاکو چەند ئەو کەسە لە بەرچاوە یاو تا بە video record نەوباتەکانی بۆ هینەکەی گەشکە لە حاڵەتێکی زۆر زۆر بەسیتی داڵغەلیانێکی زۆر زۆر بچووکی جوڵەیەکی زۆر زۆر بچووکی لایەکی لێ و جوڵەیەکی زۆر زۆر بچووکی لایەکی چاو لە شتێک کە کەسەکە لەوانەیە زۆر زۆر بە ئاسایی وەریگرێ ڕوو ئەیا هەتاکو توشبوون بەوەی کە ئەو کەسە بە تەواوەتی لە هۆشی خۆی بچێ و بەو جۆرە گەشکە گەورەکەی کە ئێمە پێی ئەڵێن گەشکەی گەورە کەوی کە لە ناوی خەڵکا باوە لەبەر ئەوەی basically لەبەر ئەوەی گەشکە پشت بە کارەبا ئەبەسێ سەرچاوەی دروستبوونی گەشکە خەلەلێکی کارەبایە کە لە مێشکا ڕووەیە مێشکیش هەموو شتەکانی بە کارەبایە ئێمە ئێستا هەموو ئەم شتانەی کە لە دەوروبەرمان ڕووئەیا چ بە وەرگرتن چ بە دانەوە هەر هەمووی کارەبا تەحەکومەکا بەسەریا هەمووی بریتیە لە دروستکردنی تەیاری کارەبایی لە خانەکانی مێشک و خانەکانی مێشک لە بەینی یەکترا بە کارەبا گفتوگۆ ئەکەن. ئینجا مادام ئاماژەت بەوە دا ئێستا ئەم مێشکەی کە لێرایە بەڵێ. لە کوێیە خەلەلی کارەبایی دروست بێ گەشکەمان بۆ دروست دەکا؟ خەلەلی کارەبایی پێویستە لە نیۆرۆنا دروست بێ لە نیۆرۆنا خانەکانی کە. باسەکەی بۆت دەرکەمە دەرەوە؟ قەیچەکە. جا بۆیە ئەگەر هەر باسێکی گشتیش بکەین مێشک یەعنی لە دوو بەش پێک دێ. بەڵێ. بەشێکی پێ وترێ کۆرتێکس. یانی کە مادە ڕەساسیەکەیە هەمومان بێگومان من زۆر کات هەر بۆ ڕوونکردنەوە بە نەخۆش ئەڵێم کاتێک کە سەر و پێ ئەخۆیت کاتێک کە مۆخی سەر و پێ ئەخۆیت مێشک لە دوو بەش پێکیە بەشێکی ڕەساسیە زۆربەی زۆری بەشە ڕەساسیەکە لە دەرەوەی مێشکە ئەم یعنی بەشە ڕەساسی زیرەکی ئێمە دیارەکە ئەم بەشە ڕەساسیەیە کە ئێمە لە باقی بوونەوەرەکانی تری گەردوون جیا ئەکاتەوە کە ئێمە لەوان زیرەکترین لەبەرئەوەی کە ئێمە ئەم بەشە ڕەساسیەمان لە هەمووی زیاترە. کارەبا لەم بەشە ڕەساسیە دروست ئەبێ. ئەم یەعنی بەشە ڕەساسیە لە ڕێگەی مادەیەکی سپیەوە کە بەم مادە سپیە ئەم بەشە ڕەساسیە کارەبا بەم مادە سپیە ئەنێرێ بۆ باقی خانەکانی تری جەستە و لە نێوان خۆشیانە مادە ڕەساسیەکە بەو یەعنی کارەبایە کاتێک کە خەلەلی کارەبایی لەم مادانە دروست بێت لەم مادە ڕەساسیە تاوان کە باس کرد لە مادە ڕەساسیە لە هەندێک شوێنش مادەی ڕەساسی شەیە لە ناو مێشک بەڵام ئەو بە بڕێکی. بڵێ نیە کەمتر هەیە لە ناو مێشک بەشە زۆرەکە لە دەرەوەی مێشکە پێوترێ cortex. ئەم یەعنی مادە ڕەساسیە پێویستە کێشە لە دروستبوونی کارەبا لەم مادە ڕەساسیە هەبێ بۆ ئەوی گەشکە دروست بێ. نەگینا گەر کارەبا لەم مادە ڕەساسیە دروست نەبێ گەشکە دروست نابێ. کە کارەبا دروست نەبێ کاتە مێشک و لەشیش ئیش ناکا هەڵبەتە. خەلەلێک لە مێشکا دروست ئەبێ. باشە یەک شتی زۆر باشە ئاماژە پێ دکتۆر مادە ڕەساسیەکە هەم کارەبایی مێشک دیاریەکە کە دوای کارەبایی مێشکیش هەموو لەشە با بەڕێوە بیر و هەست و هۆش و هەموو شتێکە با بەڕێوە زیرەکیش دیاریەکە. جا ئەمە پرسیاری ئەوە بکەم گەشکەکەشم بیر نەچۆتەوە بەڵام ئەمە پرسیاری ئەوە بکەم ئەگەر ئێستا من ئەشیعەی بۆ سەرم بگرم هەڵبەت لە ئەشیعەیا مێشک دەرناکەوێ بە CT scan دەرەکەوێ. بەس بە CT scan دەرەکەوێ خانەکانی مێشک و لە CT scan وردریشمان هەیە MRI بڵێن کە لەری بەس لەرە لەری موگناتیسی پێ وترێ ئەوە خانەکان وردتر دەرەخا جگە لەوەش ئێستا لەبەرەوەی بۆی ئەڵێم زانست بەرەو پێشەچێت و جۆرەکانی گەشکە زیاتر ئەبێ ئێستا تیشکیشمان هەیە بە تاقی تەنیا شوێنی چالاکی کارەبایی دەرەخا لە مێشکا. جا ئەمەی پرسیارەکەم ئەوەیە هەڵبەتە برای مۆنتێرە توانێت لەگەڵ ئەم قسانەیە insert ی یەکەم ئەڵقەی بەرنامەی چارەکە تۆمارمان کردووە لەسەر ئەو کاتە سەرئێشە بوو هەنێ لە insert ەکانی کە CT scan ەکەم ڕۆمە ناو ئامێرەکە و ئەشۆرێتەوە و دائەنرێتەوە کاتە لەگەڵ دکتۆر ئاڵایە کە میوانمان بوو ئاڵا شاڵی باسمان لەو بابەتە کرد هەنێکیان ئەبیننەوە ئەگەر قسەکانیشمان پێویست بوو دوای قسەکانیش بەکارهێنینەوە بەڵام هەر وەکو ئەرشیف و insert هەندێک لەوانە بینەوە کە هی خۆمانە بەڵام پرسیارەکە من ئا ئەمەیە ئێستا ئەگەر بەڕێزت order ی CT scan ێ بکە یاوەی کە کاتی خۆی دکتۆر ئاڵا بۆ منی کردەوە پێش نزیکەی چوار ساڵ بەڵێ. سەیری CT scan ەکە بکە توانای بزانین من چەندە زیرەکم؟ نەخێر. نەت فەرموو ئەم ڕەساسیە هەتا ئەستوورتر بێ زیرەکترە بی؟ ئا ئێستا بەس یانی ئەوەی قیاسی ئەستووریەکەمان بۆ ناکا یەک. خاڵی دوو نازانم گەر لە بەرنامەکانی کەشاریە باسم کردبێ ئێمە سا کە وەرزشەکەین کە وەرزشەکەین ژمارەی ماسولکەی قۆڵی من لەگەڵ ژمارەی ماسولکەی قۆڵی وەرزشەوانێکی تر هەمان ژمارەیە بەڵام یەو گەورەترە. بەڵام یانی ئەو نیە گەورەترە. دروستە. ئەم ئەمسا گەورەیە حەتا خۆی بۆیە ئەگەر سەر مەوزوعەکە بە فەرموو بڵسا باراستەی کە بەرم ئێستا زانست مێشکی مێشکی کەڵە زاناکانی مرۆڤایەتی لە ئەوانەی کە شتی سەیریان دۆزیوەتەوە ئەوانەی کە لەوانەی کە ئێستا مرۆڤایەتی قەرزاریانن بەم زانستەیە کە پێی گەیشتوون بە تایبەتی دراسە لەسەر ئەم خانە ڕەساسیانە ئەکەن. بۆچی فڵان کەس ئەتوانێت معادلەیەکی بیرکاری لە دە دەقە حەل کا بۆچی من بە دە سانیە حەلی ئەکەم؟ یا وتا من بۆچی بە نیو سەعات کێشەیەکم بۆ چارەسەر ئەکرێ؟ تەبعەن ئەوە یەکێکیش یەکێکشن لە assessment ی زیرەکیەکان ئەوەیە کە کێشە چۆن چارەسەرەکەی لە کوێ یەکێک زوو کێشە چارەسەر کا لە کوێ یەکێک درەنگ بەسا کێشەکە چارەسەر کا لە کوێ لێرە بە پێنج دەقە بگەینە بازاڕ لە کوێ یەکێک خەریتەکە وا دانێ بە نیو سەعات ئەگاتە بازاڕ. بێگومان ئەمە هەمووی لەم یەعنی مادە ڕەساسیە. هەموو magic ی ئیشەکە، هەموو زانینی ئیشەکە لەم مادە ڕەساسیەی کۆبێتەوە. وەکو ژمارەی ماسولکەکانی هی من لەگەڵ کەسێکا کە ئەوەندە گەورەیە کە ئاماژەت پێدا، هەمان ژمارە بەڵام ئەو لە بری وەرزشی زیاتر پێکردووە گەورەترە. گەورەتر بووە. مێشکی کەسێکیش کە زۆر زۆر زیرەکە عەبقەریە لەگەڵ مێشکی کەسێکیشا کە زۆر باش مێشکیشت وەرناگرێ هەمان ژمارە خانە و هەمان چالاکی کارەبایی تیایە؟ دوو کەسی ئاسایی بەبێ ئەوەی یەکیان تووشی بەرکەوتەی مێشک بووبێ. واز لەوانە هەمووی دوو کەسی ئاسایی هەمانن ژمارەیان هەیە. بەڵام کەسێکە مێشکی بەرکەوتەی بە ئیحتیمالی پوکانەوەی هەیە، نەخۆشی بە ئیحتیمالی پوکانەوەی هەیە. پوکانەوەی هەیە، زەعیفترە بێ خانەکانی لاوازترە بێ چالاکی لاوازترە. جەڵتەی دەماغ کە هەفتەی پێشوو باسمان کرد ئیحتیمالی هەیە، ئەمانە هەموو زۆر باش تێگەین، بەڵام دوو کەس کە هیچ مێژوویەکی نەخۆشیان نەبێت هەمان ژمارە لە لە دەمارەخانە لە ناو مێشکیانا هەیە. نەک ئەوەش، نێر و مێش لە cortex ا لە ماددە ڕەساسیەکە بە وەزن بە کێش، کێشی مێشکی مرۆڤێکی نێر لە مرۆڤێکی مێ زیاترە. باشە. بە کێش. ئێ ما کاتەوەی کە نێر عاقڵترە لە مێ؟ نەخێر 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 ماددە ڕەساسیەکەمان وەکو یەک وایە. ماددە ڕەساسیەکەمان وەکو یەک وایە. کێشەمان لە ماددە سپیەکە هەیە. ماددە سپیەکەی کە گەیەنەرە، کە یارمەتیدەرە، کە خۆراکەیە بە مێشک، پاشەڕۆشی لێ وەرەگرێ، کە کارەبای مێشک نەقڵەکا، ئێمە جیاوازی مێشکمان لە کێشی ماددە سپیەکایە. جا تۆ دکتۆر پێش ئەوەی بچینە سەر ئەوە ئێستا خەڵک پێی بڵێ عەزەڵاتە گەورەکە ئەڵێ وەرزشی هین بکە. بەڵێ. ڕاهێزان بکە. بەڵێ. بۆی کە ماسولکانە بەهێز بێ. بەڵێ. ئەی بۆی کە زیرەکیمان زیا بێ؟ وەرزش کە بە مێشکت. خەو لە ئەڵقەی پێشووترا چەند ئەڵقەی پێش ئێستا باست کرد. باشترین وەرزش بۆ خەوە. ئەو کەسانەی کە زۆرترین کە تێرخەوترینن، تێرخەوترین، ناڵێم زۆرترین سەعاتی خەو، تێرخەوترینن دوورترین کەسن لە لەبیرچوون و لە dementia. لەبەرئەوەی لە کاتی خەوا مێشک خۆی خۆی ڕێکەکات و خۆی خۆی پاکەکاتەوە. ئەمە خەو. یەک. بەکارهێنانی مێشک. بۆ خوێندنەوە بۆ خوێندنەوە بۆ تێگەیشتن لە ژیان. زۆر جاران بە نەخۆش ئەڵێم مێشکت بەکاربێنە بیرکەرەوە لە ژیان. مەبەستم لەوە نییە کە بیرکاتەوە لە ژیان خەفەت بە ژیان بخوا. مەبەستم لەوە نییە بیرکاتەوە لە ژیان نازام چی و نازام چی و نازام چی و نازام چی. مەبەستمە تێبگەی لە گەردوون. هەر ئەوەی کە چۆن دروست بووە. ئەڵقەی پێشوو باسمان کرد بیری چاک و وتەی چاک و کاری چاک. کرداری چاک. هەر ئەوەی مێشک بەهێزەکە. بیرکەیتەوە لەوەی کە ئەم گەردوونە چۆن دروست بووە، ئەم گەردوونە چۆن ئەڕوا، ڕووداوەکان بۆ لە دەوروبەرمان وا ئەڕوا. بۆچی شت وا ئەڕوا بۆچی شت وا ناڕوا مێشک یانی بەکار بێنی وەرزشی بیتێ لەگەڵیشا خۆراکێکیش بیتێ کە مێشک بەکاری ئەهێنێ خۆراکەکانی کە مێشک بەکاری هێنێ. شەکر زۆر جوان باس کرا قسەی پێشوو. شەکر و ڤیتامیناتە ڤیتامین B complex ەکان. باشە بە نیسبەت شەکرەوە هەڵبەت شەکری میوەکان نەک شەکری دەستکرد ئەگەرچی شەکری دەستکردیش هەر ئەزانم سوودی هەرسا هەیە. شەکر شەکرە بەڵام خۆیا تا شەکرەکە سادەتر بێ زووتر ئەچێتە ناو خانەکان بەبێ پێویستی بە ئەنسۆلین. ئاسانتر کامانە سادەکانە کە سادە شەکری ینی میوەی لەوەی کە جەنابت باس مەسەلەن هەنجیر مەسەلەن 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 شووتی مەسەلەن ئەوە بۆیە یعنی گەر دقەتیش بیت دقەتیش بیت نیە وەرزشوانەکان کە چن بۆ شوێنی دوور بەڵێ لە ئەو کەسانی کە چن بۆ شوێنی دوور کۆڵە پشتەکەیان دایمەن میوەی وشک کراوەی تایە لەبەری شەکری زیاتر تایە لەبەری شەکری تایە شەکرەکە نەک لەبەری وزە ئەیا بە جەستە لەبەری وزە ئەیا بە مێشک چونکە مێشک کە خەوت مێشک کە مانوو بوو تر جەستە هیچی پێ ناکرێ لەبەرەوە پێویستە تۆ مێشکت دائیمەن وریا بێ بۆ یعنی خراپترین شت ئەڵێن لە کاتی کە ئەچیتە ناو بەفرەوە مێڵە لە شوێنی ساردا بخەوی مێڵە لە ناو بەفرا بخەوی کە مێشک مانوو بوو کە خەوت چونکە خەو زاڵمە خەویش ڕەبتی بە مێشکەوە ڕەبتی بە جەستەوە نییە باشە خەو ڕەبتی بە مێشک ینی بە مانووبوونی مێشکەوەیە کە خەوتی کە مێشک وەسا لە ئیش جەستەی تر سەر لێ شێواو ئەبێ. ئەگەر مێشک بەڵێ فریا نەکەوێ وەکو ماڵێکی بێسەردارە ماڵێکی یانی بێسەردارە بێ لەبەرەوە بۆیە ئەڵێن میوە بخۆ میوەی وشک بخۆ لەبەرەوە شەکرێکی زۆر تیای مێشکت دائیمەن کراوە بێ. یاخوا مێشکی ئەومان دایمە کراوە بێ. ئەوانەی کە keto کەن بە هیچ شێوەیەک هین ناخۆن شەکری میوە ناخۆن. بەڵێ. ئەوە چی لێ مێشکیان؟ چونکە من ئاگادارم keto ئەیبینەوە ناو بابەتەکە keto کە یەکەم جار لە ساڵی بیستەکانەکە دروست ئەبێ بۆ چارەسەری گەشکە دروست دەبێت. بەڵێ. دروستە وابزانم هاوڕاین لەو بەڵێ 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 بەڵێ. کەوابێ keto ئەگەر سەیری مێژوەکەی بکەین سەرەتای دروست بوونەکەی بۆ مێشک باشە لەبەرەی کارەبای مێشک ڕێکەخاتەوە. بەڵێ. لە کاتێک ئێستا مەکەوێت ناو dualism ێکەوە. بەڵێ. لەم بەری dualism ەکە دکتۆر دیارە فەرموێ شەکر بریتیە لە خۆراکی مێشک ئەتا شەکر کەمتر بخۆی مێشکە کەمتر کارەکا. بەڵێ. لەو لاوە بۆ چارەسەری گەشکە keto دانراوە لەم ناوەڕاستە keto بەبێ شەکرە. بەڵێ. ئەمە ئەکاتە ئەو قسەی کە keto، ئەوانەی کە keto ئەکەن مێشکیان چالاکی و زیرەکی مێشکیان کەمە بێتەوە؟ ئێمە ئێمە باسەکەین keto سیستمی keto بۆ نەخۆشیەک بەکاریە. دروستە بۆ گەشکە بەکار. کە نەخۆشیەکە گەشکەیە. ئێمە باسی مێشکی دروست دەکەین مێشکی دروست مێشکی دروست پێویستی بە شەکرە بۆ کە کارەبا بکە. ئێمە کاتێک کە خەلەلی کارەبایمان نەبێ یعنی گەر دیقەت بەی لە دەستم ئێمە کاتێک کە خەلەلی کارەبایمان نەبێ ئەمانەی بە سیستمی keto خەلەلە کارەبایەکە دابەزێنن. ئێ بەس خۆی لە حەقەتا مێشک بە کارەبا ئیشەکا. کەواتە keto دەوری ئەو دەرمانانە دەرمانانە ئەبینێ کە کارەبای مێشکی خاوەکات و لەبەرئەوەی ئێمە تووشی گەشکەی نەکەین. لەبەرئەوەی هەموو کاتێک کە مێشک تووشی گەشکە ئەبێ خانەکان مانوو ئەبێ. یانی بۆ نموونە لە keto یە ئەکرێ وا تێبگەین کە مێشکت پێویستی بە 220 ڤۆڵتە بەڵێ بەڵام خۆی 250 دروست دەکات تۆ بە keto بۆی کەیتەوە بە 220 بە 220 ڤۆڵتێکە بەڵێ اینجا خۆی بەس تۆ یان بەس تۆ کە کاریگەری لەسەر 220 ڤۆڵتێکە ئەکی ڤۆڵتێ بە عام دائەبەزێنی دروستە لەبەرەوە ئەو کەسانی کە keto ئەکەن و ئەو کەسانی کە گەشکەیان هەیە هەردووکیان چالاکی مێشکیان دائەبەزێ ئێمە یەکێک یەکێک ئەگەر بچینەوە سەر بابەتە ڕیسەکە کە متابعەکردنی کار و فەرمانی مێشکە ئێمە یەکێک لە شێوازەکانی کە متابعەی کۆنترۆڵی گەشکە ئەکەین تەنها خودی ڕوودانی نەوباتەکان نییە attack ەکان نییە مەسەلەن نەخۆشیە دەڵێ من مانگێکە نەوبەی گەشکەم بۆ نەهاتوەتەوە بەڵام من کە پرسیارەکەم زیرەکی چۆنە دەڵێ من هەستەکەم زیرەکیم دابەزیوە کەواتە ئەگەر نەوبەشی بۆ نەیە کە زیرەکی دابەزی معنای ئەوەیە کار و فەرمانی مێشک بە شێوەیەکی ئاسایی و دروست ناڕوا کەواتە خەلەلی کارەبای هەیە کە هێشتا ئەو خەلەلە کارەبایە ئەوەنە زۆر و گەورە نیە بتوانی تۆ کەشفی کەیت و بیخەیتە قاڵبی گەشکەوە. بەڵێ. تەبعەن باسی گەشکەی بچووکیش ئەکەین. لەبەرئەوە keto بۆ خەڵکی نەخۆشە، بۆ نەخۆشێکی مێشکی هەبێ. ئەگەر تۆ تەندروستی مێشکت، من باسی keto ی زەعیف بوون ناکەم کە جەنێ زەرەر لە مێشکت ئەیا لەگەڵیا. ئێ من باسی ئەو keto یە ئەکەم. ئەو کەسانەی کە keto ئەکەن لەبەرئەوەی کارەبای مێشکیان دائەبەزێ، توانای وەرگرتنی مێشکیان خراپە بێ، تەنانەت mood و مەزاجیشیان تێکەچێ. لەبەرئەوەی. حەتا ئەگەر بۆ 10 هەفتەیەکیش بیکەن؟ تەبعەن سەر هەتاکوو زیاتر بێ کاریگەری زیاتر ئەبێ هەتاکوو کەمتر بێ کاریگەری کەمتر ئەبێ. بەڵێ. بەڵێ. باشە ئێ بێینەوە سەر بابەتەکە. لەبەرئەوە من لەگەڵ کیتۆانی. لەگەڵ کیتۆانی. ئەمە هەر ڕەئی شەخسی دکتۆر دیارە یان ڕەئی زانستیە؟ ئەمە یان ئەگەر لە ڕووی زانستیەوە لێکی بینەوە چونکە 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 ئێمە نەخۆشیە تەلامان نێ نەک هەر کیتۆ ڕێجیم و شتەکانی کەشەکەن دەزانین کە چەندێک کاریگەری لەسەر مێشک هەیە بۆیە ئێمە بە یەکێک کە مێشک بەکارێنێ پێڵێن ئەبێ بخۆی مەسەلەن کە یەکێک تەلەبەیە نابێ کیتۆ بکا یەکێک کە ئیش و کاری ورد دەکا پێویستی بە مێشکە نابێ کیتۆ بکا. دکتۆریدا نابێ کیتۆ بکەین؟ نەخێر دکتۆر هەر هەر خۆی بە گشتی نابێ کیتۆ بکا. نابێ کیتۆ بکا. بەڵێ. لەبەرئەوەی کە زۆر ئیشمان بە تەرکیز تەرکیزی مێشک و بە کارەبایەکان هەیە. بێگومان. فەرمووت ڕەساسەکەمان هەیە لە دەرەوە هەتا ڕەساسەکە ئەستوورتر بێ زیرەکی زیاترە بێ ئەگەر تەواو تێگەیشتبێتم بەڵام لە ڕووی ژمارەی خانەکان و هەر ژما هەمان ژمارەیە تەنها بە وەرزشکردنی مێشک زیاکە خواردنی باش خەو خەوی باش خواردنی باش بی complex ەکان B complex ەکان لە چەوەنەرا زۆر زۆرە لە مەسەلەی سروشتیە لە چی تریشە؟ لە چەوەنار لە چەرەساتە. چەرەسات گوێز زۆر لە مێشکە چێ. گوێز مەسەلەن گوێز فستق مەسەلەن تەنانەت لە ئاوی کانی سروشتی. بەڵێ. ئا یانی ئەوانەی کە بە کلۆر و ئەمانە مامەڵەی لەگەڵا نەکراوە، مامەڵەی کیمیایی لەگەڵا نەکراوە. ئا لەوانەشە زۆرن و سەرچاوەیەکی دەوڵەمەنە لە ڤیتامین بێکان، یانی شتی سروشت، گەڕانەوە بۆ سروشت. بەڵێ. بێینە سەر گەشکە. گەشکە. لە یەک ڕۆژی هەمان هەتاوەکو ئەو تەمەنەی کە مرۆڤ ئەکرێ هەیبێ. بەڵێ. یەکێ لە چارەسەرەکانی کیتۆیە کە کیتۆ بۆ خەڵکی ساغ نابێت، کیتۆ تەنها بۆ نەخۆشی و چارەسەری نەخۆشی بەکارئەهێنرێ. بە نیشانەکانی دەستنیشان دەکرێت کە فەرمووت لەوانەیە حەرەکەی لە چاوا بێ لە لێوا بێ یان. داڵغەیەکی بچووک بێ یا ئەوتا گەشکەی تەواوەتی کە گاز لە زمان ئەگرێت و تەنانەت هەندێکیان زمانیان ئەقرتێنن. دروستە. تەنانەت نیە ئەوەنە توند دەبێت چونکە خۆی لە کاتی گەشکە لەبەرئەوەی کە پێناسەی گەشکە چییە؟ کارەبایەکی نەخوازراو بە بڕێکی نەخوازراو لە کاتێکی نەخوازراوە ڕوو بەڵێ ڕوایە هەندێک کات کە ئەو گەشکەی ئەوەنە بەقوەتە بێت تەنانەت بۆڕی هەناسە دائەخا لەو کەسە بە خنکانن ئەمرێ لەبەرەوە گەشکە بە حاڵەتێکی emergency دانرێ پێویستە ئەگەر بخایەنێ پێویست بە فریاکەوتن ئەکات. باشە باسمان لەوە کرد کە لە گەشکەیە ئێوە هەوڵێن چارەسەری نەخۆشەکە بکەن یەکێک لەو نەخۆشانەش تا ڕادەیەک ئاسانە دەستنیشانکردنی تا ڕادەیەک بەڵێ تا ڕادەیەک ئەو بەڕێزانەی کە دەستنیشان کراون بە گەشکە بەڵێ چەندێک جارێک بە دکتۆری مێشک و دەمارەکان بیننەوە؟ بێگومان بێگومان ئەوەی کە ئەمەوێ بێڵێم گەشکە نەخۆشیەکە چارەسەرەکرێ بەشێکی زۆر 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 یان ژیانێکی ئاسایی ئەبەنە سەر نابێ هیچ کاتێک گەشکە ڕێگر بێ لەوەی تۆ بە ژیانی ئاسایی خۆت بژی پەیامەکە گرنگە کە خەڵک کە بە یەکێک کەڵی تۆ گەشکەتێ نابێت ترۆ کۆتایی ژیان بێ بۆ ئەو نابێت تر بڵێ ئیتر من لە دوای ئەم گەشکەیە ناتوانم ژیانێکی ئاسایی بژیم چ چ چالاکیەک کە جەستەت داوای ئەکا ئەتوانیت بە مەرجێک گەشکەکەت کۆنتڕۆڵ بێ. ئێمە سا کە نەخۆشی یەک گەشکە یەکەم جار تەشخیس ئەکەین تەبعەن سا دەست ئەکەین بە دەرمان دەرمان بە تەبعەن بە ڕێژێکی کەم وەرەگرێ پێویستە کە ئەمە لە سەرەتا زوو زوو سەردان بکاتەوە هەتاکو بزانین چ دەرمانەکە وەکو ئیش کارەکات و چ وەکو ماکی لاوەکی دەرەکەوێ لەسەری یانە چونکە هەموو دەرمانێک کە ئێمە ئەیەین لە چ بوارێکا بێ کەین بە نەخۆش مەعز پێویستە تەوەقوع بکەی کە ماکی لاوەکی ئەبێ لەبەرئەوە لەسەرەتا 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 پێویستە زوو زوو چاودێری نەخۆشەکە بکرێت. لەو ساتەوەی کە بە تەواوەتی کۆنترۆڵ بوو دەرمانەکەتان بۆ دیاری بوو تا کۆتایەکەی لە چەند جارێ ببینەوە؟ لە سەرەتا کە بە تەواوەتی کۆنترۆڵ ئەبێت ئەتوانین بڵێین مەسەلەن لە ساڵ یەکەم سێ مانگ سێ مانگ جارێک بێ بۆ سەردان. باشە دوایەوە؟ لە دوایەوە ئەتوانێ بە شەش مانگ جارێ بێ بۆ سەردان. بەڵام بەلای کەمەوە شەش مانگ جارێک ئەبێ بیبینن؟ بەلانی کەمەوە هەمە بێ بە شەش مانگ جارێک هەم بۆ ئەوەی کە بزانی بەڵس کۆمەڵێ دیاردەی بچووک هەیە کە لەوانەیە نەخۆشەکە خۆی درکی پێ نەکا بەس تۆ درکی پێ کەی لە ڕێگەی پرسیار و وەڵامکەی کە لە نەخۆشەکە وەرەگری هەم یەعنی بەلانی کەم بۆ ئەنجامدانی پشکنینی گشتی جەستەکە و دەرمانانە جگە لە کاریگەری لەسەر مێشک کاریگەری لەسەر جەستە دروستەکە کاریگەری لەسەر جگەر دروستەکە کاریگەری لەسەر خوێن دروستەکە بۆ ئەوەی کە بتانی زوو ئەگەر ماکێکی لاوەکی دەرکەوت بتانی زوو چارەسەر بکەیت و فریای کەویت. زۆر بە باشی باسی گەشکەمان کرد، بەڵام لام وابێ لە ڕووی بابەتی باوە گەشکە لەوانەیە دووەم یان سێهەم باوترین کێشەکانی مێشک بێ لەناو خەڵکا، سەرێشە لە هەمووی باوترە. سەرێشە لە هەمووی باوترە بەڵێ. باشە بە نیسبەتی سەرێشەوە لە کوێ ئەو مێشکە ئەڕۆیە؟ ئەوەی کە سەیرە ئەم ئەم سا مێشکە خۆی ئەم یانی مێشکە خۆی ئۆرگانێکە کە هەستی نێ ئازاری هەموو جەستە کۆ کاتە خۆی هەست بە ئازار ناکا. ئەم یەعنی مێشکە باسەکەین لە خودی مێشک ئەم مێشکە هەست یەعنی بە ئازار ناکا ئەم مێشکە دەستکاری بکە تەبعەن کە تەبعەن کە پەردەکانت لابرد ئێمە مێشکمان بە سێ پەردە داپۆشراوە لە ناو مێشکیشمانا بۆڕی خوێن هەیە ئەم دوو ئەم دوونی پێکهاتەیە هەست بە ئازارەکەن کاتێک ئەم پەردانەی مێشک با ئاوسێن بە هەچ هۆکارێک لە هۆکارەکان ئیلتیهابات کردن بێ ڕاکێشانن بێ بە هەچ بڵێسە هۆکارێک لە هۆکارەکان بێ ماستەوانەوەی کە گرنگە جیای کەینەوە ئازاری سەر کە خەڵک تێکەڵاوی ئەکا ئێمەس مەرج نییە کە لێرە هەستمان بە ئازار کرد یا ترمە ژانە سەرە ئەمە ماسولکەیە ئەم ماسولکەیە ژانەکە بۆیە هەندێک کەس بە شێلانی پشت ژانە سەرەکەیان ئەڕوا بە شێلانی شان شان ژانەکەیان ئەڕوا لەبەرئەوە ئەم ئەمە ماسولکەیە ئەمە ڕەبتی بە خودی مێشکەوە نییە ئێمە کە باسی مێشکەکەین باسی لە دوای کاسەی سەری ئێسکی کاسە سەرەکەوە ئەکەین. لە دوای ئەمەوە هەڵبەت ئەمە ماسولکەشە. پێنج یەعنی تەبەقەیە پێ وترێ scalp پێنج پێنجە چەوری تیایە و ماسولکە و پێست و کۆمەڵێک شتە. کە باسی مێشکەکەین خودی مێشک هەست هەست یەعنی بە ئازار ناکا یعنی یەکێکە لە سێرەکانی کە هەموونی ئازاری جەستە لە مێشکا کۆبێتەوە مێشک خۆی هەست بە ئازار ناکا. مێشک خودی خۆی هەست بە ئازار ناکا. مێشک لە ڕێگەی قاچەکانیەوە هەست بە ئازارەکا، لە ڕێگەی دەسەکانیەوە هەست بە ئازارەکا. مێشک لە ڕێگەی پەردەکانی کە دەوری یاوە هەستەکا بە ئازار. مێشک لە ڕێگەی بۆڕێ خوێنەکانی کە تیایەتی، پێچێ لەو section ە جوانتر دەرکەوتبێ. لە ڕێگەی ئەم بۆڕێ خوێنانەوە کە خوێنە با بۆ بۆ یانی مێشک، کە ئەمە سەرچاوەی پێدانی خۆراکە و وەرگرتنی پاشەڕۆیە لە خانەکانی مێشک، مێشک لە ڕێگەی. چ زەرەرێک بەر ئەم بۆڕێ خوێنانە بگا ژانە سەر ئەبێ بۆیە بۆیە لە کاتی گیرانی ئەم بۆڕی خوێنە ژانە سەرمان بۆ دروست نابێ بەس لە کاتی تەقینی ئەم بۆڕی خوێنە ژانە سەرمان بۆ دروست ئەبێ بۆیە کاتێک کە تووشی جەڵتەی مێشکە بێ لە ئەنجامی گیرانی بۆڕی خوێن لەبەر لەو کاتە بۆڕی خوێنەکە کاریگەری بەسەرا نییە خوێنەکە خەستە خوێنەکە ناڕوا جەڵتەکە ڕوو ئەیا نەخۆشکە ژانە سەری نییە بەڵام خۆی کاتێک لە ئەنجامی یەکێک لە هۆکارەکانی ئەوە بڵەسە بەرزبوونەوەی فشاری خوێن، لە کاتێک ئەم بۆڕی خوێنە لە ئەنجامی بەرزبوونەوەی فشاری خوێنەوە بۆڕیەکە هێنە ئەتەقێ، نەخۆشەکە بە ژانەسەریە. لە پێش چوار ساڵ دوو بەرنامەمان کرد لەسەر سەرئێشە، یەکێکیان لەسەر سەرئێشە بە شێوەیەکی گشتی، یەکێکیان لەسەر لا سەرئێشە یان migraine شەقیقە. بەڵێ. ئەچینەوە بۆ ئەرشیفە کۆنەکەمان لە پشکنینەکانی تیشک بۆ شەقیقە لەگەڵ دکتۆر ئاڵا لە بابەتی دەرمان کە ئەوان دوای باسێکین بۆ بۆ سەرئێشە. و لەو بابەتەی کە ئەو بەڕێزانەی کە یادگەری پزیشکی یا معاون طبین دەیانبینن چی دەکەن و پاشەوە گەڕێنە خزمەتتان لەگەڵ دکتۆر دیارە بەردەوام لەگەڵمان بن. خاتوو دکتۆر ئاڵا با من لێوە دەست پێ بکەم. پێش بێم بۆ لای تۆ پزیشکی مێشک و دەمار پشکینێکی سادە و ئاسانی بۆ کردم دوای وتی بڕۆ ئەشعەیەکی CT م بۆ بکە تیشکێکی CT م بۆ بکە یاک خەڵک پێڵێت ئەشعەی تەنوری پێم بڵێ ئەم ئەشعە تەنوریە چ پەیوەندیەکی بە ئازاری سەرمەوە هەیە؟ ئاخر چەند شتێ دروست ئەبێ لە ناو مێشکا ئەبێتە هۆی سەرێشە دکتۆریش بۆیە بۆی ناردووتی بۆ ئەم فەحسە. ئیتر ئێمەش ئەم CT یە بۆ ئەکەین ئیستا من سەیری فلیمەکانت دەکەم. باشە لەو شتانەی کە لەناو مێشکا دروست ئەبێ و ئەکرێتە هۆی سەرئێشە بۆ نمونە چی هەیە لەناو مێشکا؟ من پێش هەموو شتێ حەزەکەم پێو بڵێم کە زۆربەی ئەم CT یانەی کە ئەکرێ بۆ سەرێشە تەبیعی دەرەچێ یانی هیچ شتێکی تیا نییە بەڵام ئێمە هەر ئەبێ بگەڕێین جاری وا هەیە مەسەلەن تەخەسورێکی خوێن لەناو خەستبوونەوەیەکی خوێن بەڵێ لەناو دەمارێکە ئەوە سەرێشە دروستەکە یا جاری وا هەیە گرێیەک هەیە لویەک هەیە لە ناو مێشکە ئەویش ئەنی هۆیەکە کە ببێ بە سەرێشە. لێرە ئێستا لەسەر CT ەکانی من تەمەشا ئەکەی لەبەرئەوەی کە ئێستا من زۆر ترساوم کە ئەم ئەشعەیەم کردووە بەڕاستی چم هەیە؟ نا الحمدللە هیچی تیا نییە. خۆی CT هەر وەکو چۆن خەیارێکە هینی ئەیبڕی. قاشقاشیەکەی بە یەکسانی قاشقاشیەکەی ئەمیش هەر عەینە شت مێشکەکەمان هێناوە لێرە و مەقاتعمان هەڵبژاردووە مەسەن 5 ملیم 5 ملیم ئینجا ئەیبڕین. کە ئێوە ئەو تیشکە بەکارێنن ئەو ئامێرە ئە لێرەوە ئاوا بەرەو سەرەوە ئەڕوا یان لە سەرەوە بەرەو خوارەوە یەتەوە؟ نا لە بنی مێشکەوە دەست پێکەین تا بەرەو سەرەوە ئەڕۆین. بەرەو سەرەوە ئەڕۆن باشە کەواتە ئەمەی گوێزەکە. ئەمە بەشی سەرەوەیەتی. بەشی سەرەوەیەتی لەبەرئەوەی کە بەشێک لە ئازاری سەر پەیوەندی بە ملەوە هەیە و من بە تەبیعەتی حاڵیش کە کارەکەم بەردەوام سەر دائەخەم جۆری کارەکەم وایە و زۆرێکیش لە هاوڵاتیان بەردەوام سەر دائەخەم بە دیار مۆبایلەوە یا بە دیار شتێکی ترەوە لەوانەیە پرسیاری بکەن بڵێ ئەی باشە تۆ ئەم هەموو ئەشیعەیە لێیراوە یەکسەر بۆ سەیرێکی ملیش ناکەی ملیشم دەرەکەوێ لێرە؟ ئەمە ئەم بەرنامەیە بەس بۆ مێشکە نیهائیەن فەقەرات دەرناخا فەقەرات بەرنامەی خۆی هەیە و ئەویش بە MRI ئەکرێ. وەک ئەوەی کە وەستابووین ئەو بەڕێزانەمان بیدیۆ لە باسی CT scan و لە باسی دەرمان و ئەمانە ئێوە بە تیم ئیشەکەن وەکو هەر هەمومان وەکو بە تیم ئیشەکەین لە زانستی پزیشکیە بەڵام پرسیارەکەم ئەوەیە هەر بەڕاست لە بابەتی مێشکە زۆر جار ئاماژەت بەوە فەرموو کە مێشک وا لە هەموو جەستاکە هەست بە ئازار کە بەڵام خۆی هەست بە ئازار ناکا. بەڵێ. باوترین بابەتێک کە خەڵکە با بۆ لای دکتۆری مێشک و دەماریش سەرئێشەیە. بەڵێ. سەرئێشەش ئەکرێ بابەتێکی زۆر ئاسایی بێ، ئەکرێ بابەتێکی زۆر مەترسیدار بێ وەک شێرپەنجەی مێشک. بەڵێ. بوونی گرێ لە ناو مێشکا. بەڵێ. ئەم گرێ چۆن دەرەکەوێ؟ ئەم یانی گرێ تەبعەن خۆی بەسەر هەنگاوێکم بۆ تەشخیسی نەخۆشیەکان پرسیارکردنە لە نەخۆشیەکە پرسیارە لە نەخۆشکە کە ئەم نەخۆشیە چۆن دەستی پێکرد ئێمە کات لای ئێمە بەڕاستی گرنگە جیاوازە نەخۆشەکە بێ بڵێ دکتۆر ڕۆژێکە سەرم ژانەکە باشە لەوانێ بڵێ ڕۆژێکە سەرم هەر زۆر زۆر ژان کا و یەک ڕۆژ ئەم ژانە سەرم هەیە جیاوازە نەخۆشکە بڵێ من چوار ساڵ ئەم ژانە سەرم هەیە بەڵام من وردە وردە زیاکە یا ئەوە یا تا من چوار ساڵە ئەم ژانە سەرم هەیە ژانە سەرەکەم یاری ئەکا هەتا کات زیاتر بڕوا سەلامەتترە بۆ ژانە سەرەکە هەتا کات زیاتر بڕوا. یانی سەرئێشەیەک کە لەناکاو دەرکەوت و زۆر زۆر توند بوو ئەوە ئێستا ئاڵای پێویستە سوورە؟ ئاڵایەکی ئاڵایەکی سووری بۆ دانێ پێویستە بەدواداچوون بکەی بۆی هەتاکو دەرەکەوێ بۆت کە ئاڵاکە سپیە بەڵام ئەگەر ژانە سەرەکە درێژخایەن بێت ئاڵایەکی سپیە بەڵام ئەگەر نەخۆشەکە هات بڵێ دکتۆر من جاران هەفتەی یەک ڕۆژ ژانەسەرم هەبوو ژانەسەرەکەم نیو سەعات بوو ئێستا مانگی چوار جار ژانەسەرم هەیە و ڕشانەوەی لەگەڵایە کەواتە شێوازی ژانەسەرەکە گۆڕاوە ئێمە من جارێکەش باسێکەمەوە لە سانەوەی ژانەسەر ڕەتی بە خودی مێشکەوە نییە لە سانەوەی ژانەسەر ڕەتی بە خودی مێشکەوە نییە لەبەرەوە لە سانەوەی ژانەسەر پێویستی بە عیلاجی مێشک ناکە جەنابت کە باست کرد کە ئەگەر شێرپەنجەیەک لە مێشکا هەبێ شێرپەنجەکە یەکێکە لەو لە سادەی ژانەسەرانەی کە پێویست بە چارەسەر ئەکا ئەویش لە ڕووی بچووککردنەوەی کێش و بچووککردنەوەی سایزی گرێکە کە ئەوس گرێیە بە گەورەبوون کاریگەری لەسەر بۆڕێ خوێنەکانی بێت و پاڵەنێ بە بۆڕێ خوێنەکانەوە بۆیە ژانەسەری ژانەسەری دروستە بێت ئەگەر بە بارێکی کەشا باسی کەم ئێمە دوو جۆر شێرپەنجەمان لە مێشکا هەیە شێرپەنجەیەک پێوترێ شێرپەنجەی حەمید مەترسیدار گرێی هەڵبەت کە وتت شێرپەنجە وتم malignancy malignancy ڕاستە بەڵام ئەڵێن دوو جۆر گرێمان هەیە گرێی بێمەترسی و گرێی مەترسیدار. گرێ یعنی بێمەترسی وازی لێ ئەهێنی کاریگەری نەبێ لەسەر مێشک کاریگەری نەبێ لەسەر کاریگەری لەسەر مێشکە بێ کاتە چاو کزەکە قسە تێکەیە ئەکەوێتە سەر لە چ بەشێکی مێشکە لە چ بەشێکی مێشکە و ئەوەیە کاریگەری نەبوو وازی لێ هێنی کاریگەری هەبوو ئینجا پێویست بە چارەسەرەکە پێ ئەچێ ئەگەر باسکەین لە باسکەین لە ئەنجامدانی پشکنینی ساڵانە بۆ مێشک، پێئەچێ یەکێک لە یەکێک لە نەخۆشیە گرنگەکانی کە پێکرێ ئێمە پشکنین بۆ بکەین بوونی ئەو گرێیانەیە لە ناو سەرا. ئەم بابەتە هەڵەگرین بۆ ئەڵقەی داهاتوو لەگەڵ پارکنسن و بابەتەکانی تریشە. لە پێش کۆتایی بەرنامەکەیا خاتوو دکتۆر سانا کە پێش چوار ساڵ لە ئێستا میوانمان بووە چینەوە بۆ ئەرشیفی ئەو بابەتی کە باس لەو دەرمانە ناکات کە بۆ سەرێشە بەکارئەهێنرێت. پاش دکتۆر سانام دەگەڕێمەوە خزمەتتان بۆ کۆتایی بەرنامەکە و و ئەڵقەی داهاتووش لەگەڵ دکتۆر دیارە ان شاء اللە بەردەوام ئەبین ئەگەر میواندارەکەمان قبوڵ فەرموو. لە خزمەتتانم. ئێمە لە خزمەتتاین بە سپاسێکی زۆرەوە لە خزمەتتانم. ئەگەڕێمەوە خزمەتتان. ئەگەر هاوڵاتیەک هاتە لای ئێمە و وتی سەرم بەو جۆرەیەشێ وەکو وابێت شتێکم بەستبێ بەسەرمەوە و سەریەشەکەم کەمە و بەس بەردەوامە، ئەوە لەم حاڵەتانە ئێمە وەکو سەیدەلانیەک ئەبێ لێی پرسین ئایا ئەم نەخۆشە هیچ نەخۆشیەکی ئەم هاوڵاتیە هیچ نەخۆشیەکی تری هەیە یاخود ئەم ماوەیە سترێسێک و قەلەقیەکی زۆری لەگەڵایە چونکە ئەو جۆرە سەریەشانە زیاتر بە هۆی سترێس و قەلەقیەوەیە. کاتێک کە جوابی ئەمانەمان وەرگرت ئێمە ئەتوانین بە پێی ئەو دەرمانانەی کە OTC ن واتە ئێمە وەکو سەیدەلانی ئەتوانین بەبێ ڕەچەتەی پزیشک بین بە هاوڵاتیەکان ئایا گەر دەرمانێکی سادە بێ وەکو پاراسیتۆڵ بێ یا دەرمانێکی تر بێ یا combination بێ پاراسیتۆڵ و مادەیەکی تر بێ وەکو ئایبوپرۆفین بێ یا ئەسپرین بێ یاخود کافاین لەگەڵ پاراسیتۆڵەکە یا بێ ئێمە توانین بین بە نەخۆشەکە و بەپێی جۆری سەرێشەکە پێی بڵێین ئەم نەخۆشە چۆن ئەتوانێ ئەم دەرمانە وەرگرێ و هەروەها ئەوەی کە زەڕوورە ئێمە بە نەخۆشە بە هاوڵاتیەکەی ڕابگەیەنین ئەوەیە کە ئەم هاوڵاتیە دوور بێ لە سترێسەوە لە قەلەقیەوە لە هیلاکی زۆرەوە هەروەها خەویشی ڕێک کاتەوانێ چونکە ئەمە بێتە هۆی سەر فشارێک بخات سەر لەشی ئەو هاوڵاتیە و بێتە هۆی سەریەشە و ئەگەر ئەم هاوڵاتیە وتی بە درێژخایەنی لەگەڵمایە ئەم سەریەشە و بەردەوام هەمە لەو حاڵەتەیا باشترە بچێ سەردانی پزیشکی پسپۆڕ بکا. ئەوەی کە لە سەرەتای بەرنامەکەوە عەرزی ئێوەم کرد لە خزمەتتانە کە ئاو و سەوزایی و ڕووی گەش ئەو سێ بابەتن کە دەکرێت بیری مرۆڤ ئاسوودە و ئارام بکەن و ناخۆشیەکانی لەبیر بەرنەوە. ئاو بۆچی گرنگە؟ لەبەرئەوەی کە 72% زیاتری لەشی مرۆڤ لە ئاو دروست بووە. وەک بۆمان باس کردن هەموو ئەو هەست و هۆش و خۆشیانەی کە هەمانە ئا لێرەوە هەستی پێکرێ لە ڕێگەی مێشکی مرۆڤەوە. هەرسێ ئەم بابەتەش بۆ مێشکی مرۆڤ گرنگن. ئاو گرنگە لەبەرئەوەی کە 72% لەشی مرۆڤی دروست کردووە و هەروەها مێشک لەناو ئاوا یارییەکە، لەناو ئاوا مەلاکە، لەبەرئەوە ئاو خواردنەوە زۆر گرنگە. سەوزە ئەگەر بۆ بینین بێت، بۆ تەماشاکردنی سەوزایی بێت گرنگە، لەبەرئەوەی کە ئارامت ئەکاتەوە، هۆرمۆنەکانی دڵخۆشی دەرای وەک لە ئەڵقەی پێشوو بۆمان باس کردن و ئەگەر وەک خواردن بەکاری بێنیت هەرسی لەشت باشترەکات و مێشکت مەشغوڵ ناکات بە هەرسەوە. لەبەرئەوە ئەگەر وەکو خواردنیش بەکار بێت ڕۆژانە پێنج پارچەی جیاواز سەوزە و میوە هەر پارچەی بەقەر مشتێک زۆر گرنگ بۆی ئا مێشکە بە باشی ئیش بکا. هەر بیریشمان نەچێتەوە لەو خواردنانەی کە لە بەرنامەکەمەمان باس کردن لە نمونەکانی شوتی، هەنجیری وشک، توی وشک، گوێز، فستق هەموو ئەم بابەتانە لە سەوزیەوە دێن بۆ مرۆڤ و هەموو ئەمانەشە کە خواردنی مێشکن و جگە لەوە ڕووی گەشی وەک ڕووی بەڕێزتان بۆ ئێمە زۆر گرنگە بۆی کە بتوانین بە باشی بژین بە خۆشی بژین و ئەگەر باوەشیش کەین بە خۆشەویستانمانە لە کاتی بینینیانە ئەوا هۆرمۆنەکانی دڵخۆشیمان بۆ دەرئەیەن لەبەر ئەوەی کە هەموو دڵخۆشیەک واکا کە خانەکانی مێشک زیا بکەن و باشتر بن هەر هەندێک باس لەوەکەن کە ئەڵێن پێکەنین و نوکتەکردن یەکێکە لەو بابەتانەی کە واکات کە خانەکانی مێشک بەهێزتر بن. وەک میوانەکە ئاماژەی پێدا جەنابی دکتۆر دیار، ئەوەی کە زۆر گرنگە بەشی ڕەساسی مێشکی مرۆڤە و دوو مرۆڤی ئاسایی کە هیچ نەخۆشیەکیان نەبێ بەشی ڕەساسەکەیان بە قەد یەکە. ئەوەی کە زۆر گرنگە وەرزش بە مێشکمان بکەین بۆی کە بەشە ڕەساسەکەی مێشکمان ئەستوور بێ وەکو چۆن وەرزش بە ماسولکەکانی دەستمان ئەکەین بۆی کە ماسولکانی دەستمان گەورە بێت، ماسولکانی قاچمان گەورە بێت. ئەی وەرزشی مێشک لە بەرنامەکەمان باس کردن چیە؟ خەوی باش، خواردنی باش و بیری باش ئەمانە ئەکرێت وەرزشی مێشک بن جگە لە خواردن کە بۆمان باس کردن و ئاو خواردنەوەش کە بۆم باس کردن عەرزم کردن. پشکنینی گشتی ساڵانە بۆ نەخۆشیەکانی مێشک یان بۆ کێشەکانی مێشک بە شێوەیەکی گشتی لە دوای تەمەنی 60 ساڵیەوە دەست پێ ئەکا لە پێش 60 ساڵیە ئەگەر کەسێک کێشەیەکی خێزانی نەبێت بە تایبەتی لە مەسەلەی بیرچوونەوەیە زۆر پێویست ناکا. بەڵام ئەوەی کە باوە لە هەموو تەمەنێکا ئەکرێ ببینرێ بریتیە لە گەشکە کە بریتیە لە کارەبایەکی نەخوازراو لە کاتێکی نەخوازراوە بە بڕێکی نەخوازراو کە ئەو کەسە وا لێکات جوڵەیەکی نەخوازراو لە لەشیدا دروست ببێت و ئەو بەڕێزانەی کە گەشکەیان هەیە کۆتایی ژیان نیە و نەخۆشیەکە کە چارەسەر و کۆنترۆڵ ئەکرێ. بە پێچەوانەی لەبیرچوونەوە کە نەخۆشییەکە چارەسەر ناکرێت و ئەو بەڕێزانەی کە گەشکەیان هەیە ئەگەر لە شەش مانگی ڕابردووە پزیشکەکەی خۆیان نەبینیوە ئیتر کاتی ئەوەیە سەردانی پزیشکەکەیان بکەن بۆ دڵنیابوونەوە لە سەلامەتی و تەندروستی مێشکیان. بە درێژای بەرنامەکە ئەم مۆبایلە بە دەستی منەوە لە بەردەم لەسەر مێزەکە بوو و ئەم مۆبایلە charge وەرەگرێت. ئەم مۆبایلە ئێستا شەحن وەرەگرێت. شەحنکردنەوەی مێشکی مرۆڤیش لە ڕێگەی چیەوە بێت؟ لە ڕێگەی ئەو خواردنە باشانەوە بێت کە هەنجیر و تووی وشک و شووتی کە سەرچاوەکانی شەکرن. میوانی بەرنامەکە ئاماژەی بۆدا کە keto بریتییە لە چارەسەری نەخۆشی، لەبەرئەوە دەکرێت یەکێک لە لێکەوتە خراپەکانی keto بۆ دابەزاندنی کێش بریتی بێت لە پوکانەوەی مێشک، کە ئەمە چەند ساڵێکی تری زۆری ئەوێت تاوەکو دەرەکەوێت، ئێستا لەوانەیە نەبێت بەڵام چەند ساڵێکی تر لەوانەیە دەربکەوێت، لەبەرئەوە ئەتوانن لەباتی ئەوەی کە ڕێجیمێ بکەن زەرەر لە مێشکتان با وەرزش زیا بکەن ئەو کاتە هەم زەرەر لە مێشکت نایە سوود بە مێشکت دەگەیەنێ و ژیانیشت بە خۆشترە بەیتە سەر چونکە وەک میوانەکە ئاماژەی پێدا ئەم keto یە کە شەکر ناخۆی ئەم شەحنەی کە یەتە مۆبایلەکەتەوە کەمە بێتەوە کە شەحنیش کەمتر هاتە مۆبایلەکەتەوە mood مەزاجت تێگەچێت و بێتاقەتە بی، لە کاتێکا وەرزشکردن بە پێچەوانەوە mood و مەزاج و تاقەتت دەباتە سەرەوە و جگە لەوە وەکو چۆن شەحنی مۆبایلەکەت بیر ناچێ شەحنی مێشکیشت بیر نەچێ کە بریتیە لە خوێندنەوە لە ڕێگەی کاغەزەوە بە تایبەتی بۆ ئەوەی کە مێشکت وەرزشی پێ بکەیت، خواردنی باش و خەوی باش، بیری باش، وتەی باش، کاری باش، ئەمانەتان بیر نەچێتەوە. خودا یاربێ ئەڵقەی داهاتووی بەرنامەی چارە تایبەتە بێت بە پشکنینی گشتی ساڵانە بۆ کۆمەڵێکی تر لە کێشەکانی مێشک کە کەمتر باون یان کەمتر خەڵک دەربارەیان زانیاری هەیە کە پارکنسن لە باوترینیانە لەبەرەوەی کە ماشاءاللە خەرمان بەرەکەت میوانەکەمان پڕ پڕ لە زانیاری و حەزمان کرد کە ئەڵقەیەکی تریش لە خزمەتیا بین. هەتاوەکو ئەڵقەی داهاتوو ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیای کوردستان قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد، خواتان لەگەڵ.